ئامان وەکو برایەکی بچووکت پێتەڵێم وەکو کەسێکی هەرە نزیکت پێتەڵێم وەڵڵاهی بۆ تۆمە بۆ ڕۆژی قیامەتت شوێن قەرەباڵخی مەکەوە ڕامەکە بۆ ڤیستیڤاڵی فڵان و ڤیستیڤاڵی فڵان و عەشرەتی فڵان و عەشرەتی فڵان بەسوودت نایە وەڵڵا خوای لێ هاتووە ڕۆژ نەماوە جاران خەڵکەی و یەک ڕۆژە و تەواو ئەمڕۆ عەشرەتی فڵانە و خێزانەکەت بەرەو تێکەڵ بە سبەینی ئاگادار بە ئەو هاتووە بۆ ڤیستیڤاڵی عەشرەتەکەی تۆشە بێ بڕۆیتەوە عەیبە بڕۆ بۆ ئەوەی ئەو لەوێش هەڵپەڕچێ و هەڵبەزین و دابەزینە دیسان گوناهبارە بی دوو بەیانی هی شوێنێکی ترە سێ بەیانی هی شوێنێکی ترە هەر ڕەشبەڵەک و گۆرانی و هەڵپەڕچێ دوو بەیانیش کە ڕەمەزان خوایە لە گوناهەکانم خۆش بی خوایە تەوبە هەڵە و تاوانم کردووە بابە گیان ئێستا تەوبە بکە ئێستا کە کاتی فەسادی زۆرێک لە خەڵکیە دەست مەگرە بە چاوتەوە شوێنی هەموو خەڵکی بکەوی لە کاتی فەسادی خەڵکیدا گەورەیی ئینسان لەوەدایەکە بگەڕێتەوە لای پەروەردگاری لە کاتی خراپە و تاوانی زۆرێک لە خەڵکیدا باشی و چاکی مرۆڤی موسڵمانەوەیە کە بەڕاستی ملکەتی ئەمرەکانی پەروەردگاری بێ لە کاتێکا کە خەڵکی هەمووی بەرەو فەسادە ڕوا ئەو کاتە ماڵ و منداڵەکەت بگرە ئەو کاتە تووشی فەساد مەبە ئەو کاتە دڵنیا بە لەوەی کە لە ڕوو دێت لە ڕۆژی قیامەتدا بڵێ پەروەردگار هەمووی شوێنی فەساد کەوتبوو من نەبێ هەمووی شوێنی فەساد کەوتبوو ئیلا بڕێکی کەم نەبێ هەمووی شوێنی خراپە و تاوان و هەڵپەڕکێ و ڕەشبەڵەک و ڤیستیڤاڵ کەوتبوو ئیلا من و بنەماڵەکەم و چەند کەسێکی کەم نەبێ ئەو کاتە لە ڕوو دێ بڵێ خوای گیان لەو عەذابە بمپارێزە چکە لە دنیادا من لەو خۆشی و هەڵپەڕکێ و دابەزینە خۆم گرتەوە لە پێناوی تۆ برا خۆشەویستەکەم ئامان بە دوور بە لەمانە وەڵڵاهی هەمووی هۆکارێکە بۆی فەساد بەرەو فەساد بڕۆی